سڵاوتان لەبێ خوێندکارانی ئازیزی پۆلی دوانزە هاتمەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئیپسۆدی حەوتەم لە زنجیرەی ترێژە ئایلەند. ئەپسۆد 7 زنجیرەی حەوتەم My Sea Adventure. سەرکێشیەکەم لە دەریایە. How my sea adventure began. سەرکێشیەکەم لە دەریایە بەم شێوەیە دەستی پێکرد. The mutineers didn't return that day. ئەو ڕۆژە یاخی بۆکان نەگەڕانەوە. However, هەرچەندە Hunter never woke up again. هەرچەندە هەنتەر هەرگیز جارێکی هەڵنەسایەوە و and died sometime the following night. لە شەوی دواتر کۆچی دوایی کرد و مرد. The captain had been shot in the shoulder and the leg. کاپتنیش تەقە لە شان و قاچی کرابوو. However, هەرچەندە the doctor stated that he would certainly recover provided that he was given enough time to rest. دکتۆریش ئەوەی وت کە بەدڵنیاییەوە کاپتن چاکە بێتەوە ئەگەر کاتی تاوی هەبێت بۆ پشودان. That left us just 4 healthy men. ئەمەش وای کرد تەنها 4 پیاوی 4 کەسی تەندروست بمێنینەوە. تەنها 4 کەسی تەندروستمان ماوە. The doctor دکتۆر the squire Gray Abraham Gray and myself خۆشم. After eating lunch دوای خواردنی نانی نیۆڕۆ the doctor picked up 2 pistols. دکتۆر 2 دەماچەی هەڵگرت a musket چەکێک a sword شمشێرێک and the treasure map هەروەها دوورگەی گەنجینەکەش and walked quickly into the woods to the north. بەرەولای باکوور بە نێو دارستانەکانە بە خێرایی ڕۆیشت. I thought that he was probably going to see Bangan. پێم وابوو کە ڕەنگە بچێت بۆ بینینی بێنگەن. I started to wash out the log house. دەستم بە شۆردنی خانوەدارینەکە کرد. It was hot گەرم بوو and it was filled with blood. پڕ بوو لە خوێن. And dead bodies. هەروەها لاشی مردووەکانیش. I hated it. ڕقم لێی بوو and wanted to get away. ئەشم ویست لە کۆڵی ئەو شوێنە بمەوە لە کۆڵە بۆنە ناخۆش و شوێن ناخۆشە بمەوە. After a moment's thought دوای تاک بیرکردنەوە and while the squire and Gray were not looking لە کاتێکە سکوایە و ئەبراهام گرێی سەیریان ناکرد I filled my pockets with biscuits. کیرفانەکانم پڕکرد لە بسکیت took 2 pistols 2 دەمانچە هەڵگرت و and immediately left the log house. یەکسەر خانوەدارینەکەم بەجێهێشت. This was the second reckless thing I had done. ئەمە دووەمین کاری بێباکانە و سەرکێشانم بوو کە کرد بێتم. And this time I had left only 2 men to protect the stocket. ئەم جارە تەنها 2 کەسم بەجێهێشت بوو تاوەکو سەنگەرەکە پارێزن. But like the first act بەڵام وەکو کاری یەکەمم it would help to save us. یارمەتی ڕزگارکردنمانەیات یاخود ئەبێتە هۆی ڕزگارکردنمان. I had decided to go down to the White Rock. بڕیارم مابوو بچمە خوارەوە بۆ لای بەردەستپێکە و and find Bengan's boat. هەروەها بەلەمەکەی بێنگەم بدۆزمەوە. It was beginning to get dark now. ئێستا خەریک بوو دنیا تاریکە بوو. And as I walked among the trees I saw a boat. کاتێکیش بە نێو درەختەکانە ڕۆیشتم بەلەمێکم بینی. With Silver and some other men aboard. سیلڤەر و هەنێ پیاوی تری لەسەر بوو. Rowing from the Hispaniola to the beach. لە هیسپانیۆلاوە کە ئەمان لەسەرەوە بەلەمە بوون لە هیسپانیۆلا ڕۆیشتن و سەوڵیان لەیا بۆی بگەنە لای کەناری دەریاکە. I went on to find the White Rock as the light died. کاتێک ڕووناکیەکە بەرەبەرە داما و بەرەو شەوە چوو بەردەوام بووم تاوەکو بۆ بەردەستپێکە بگەڕێم. And it was almost totally dark by the time I finally found the little boat. کاتێک لە کۆتاییە بەلەمە بچووکەم دۆزیەوە خەریک بوو بە تاوەتی تاریک داهات. It was very small. زۆر بچووک بوو. Even for me. تەنانەت بۆ منیش. And it was made from a frame of rough pieces of wood. لە چوارچێوە و تەڵاش و پارچەی درەختە زبرەقان دروستکرا بوو covered in goat skin بە چەرمی بزندا پۆشرا بوو. There was also a paddle. هەروەها سەوڵێکیشی لێ بوو. Now that I had found the boat ئێستا کە بەلەمەکەم دۆزیبەوە
I had another idea. بیرۆکەکترم بە خەیاڵ هات. I could use the boat to go secretly out to the Hispaniola in the dark. ئەم توانی لەمەکە بەکاربێنم تاوەکو بەنهێنی بچمە دەرەوە و بەو تاریکیە بچم بۆ هیسپانیۆلا بۆ سەر کەشتیەکە. And cut her free from her anchor to stop the pirates going to sea. هەروەها ئەو لەنگەرە لە کەشتیەکە ببڕم کە کەشتیەکەی ڕاگیر کردبوو تاوەکو ڕێگری لە چەتەقانی دەریا بکەم بچنە ناو دەریاوە. By now it was very dark. ئێستا زۆر تاریک بوو. I could see the pirates campfire further along the beach. ئەم توانی ئاگری چەتەقانی دەریا بینم زۆر لە دوورەوە کە لە قەراغی دەریاکەیا بوون. And just one light out in the water which showed me where the Hispaniola lay. تەنها یەک ڕووناکیش لە نێو ئاوەکەوە هەبوو ئەمەش پیشانیام کە هیسپانیۆلا ئەکەوتە کوێوە. I carried the little boat down to the water. بەلەمەکەم بەرەو خواری ئاوەکە ئاڕاستە کرد. And with some difficulty climbed in. بە سەختێکی زۆرەوە توانیم بچمە ناوی. The tide had changed and was going out. شەپۆلەکان گۆڕابوون و ئێستا پاشەکشەیان کردبوو یاخود کشابوونەوە. It was hard to get the little boat to move in the right direction. سەخت بوو ئەو بەلەمە بچووکە بە ئاراستەیەکی دروستا بجوڵێنم یاخود بیبم. But despite this بەڵام سەر ڕایەوە I managed at last to get near the ship. لە کۆتاییدا توانیم لە کەشتیەکە نزیک بمەوە. When I found the anchor rope کاتێک گوریسی یاخود حەبلی ڕاگیرکەرەکەم دۆزیەوە I took out my knife چاوەکەم دەرهێنا و and started to cut it. دەستم بە بڕینی کرد. As I was cutting کاتێک خەریکی بڕینی بووم I could hear two men arguing. گوێم لە دوو پیا بوو مشتومڕیان بوو and fighting in the ship above me. لە کەشتیەکەی سەرومنەوە شەڕیان بوو. It was clear that they had drunk a lot of rum. ڕوون بوو کە شەرابێکی تیژی زۆریان خواردبەوە. And I knew one of the voices. یەکێک لە دەنگەکان مەناسی یاخود ئەم ناسیەوە. It was the voice of Israel Hands. دەنگی Israel Hands بوو. On finally cutting through the rope کاتێک لە کۆتاییە حەبلەکەم بڕی یاخود گوریسەکەم بڕی the ship suddenly started to turn. کەشتێکە بە خێرایی دەستی بە گۆڕینی ئاڕاستەکەی کرد بە سوڕان کرد. And هەروەها move with the tide along the narrow passage of water. هەروەها لەگەڵ و دەرچە تەسکەی ئاوەکە شان بەشانی شەپۆلەکان ئەڕۆیشت. It moved quickly بە خێرایی جوڵە. And my boat moved along with it. بەلەمە بچووکەشم لەگەڵی ڕۆیشت. At one point لەو خاڵەیە لەو کاتەیە I saw that I was close to the waves بینیم کە لە شەپۆلەکانەوە نزیک بووم و and the beach where they were breaking. هەروەها ئەو کەناردەریایەشی کە بەریەکەوتن بینیم لە شەپۆلەکانەوە نزیک بووم و هەروەها ئەو کەناردەریایەشی کە تێکیانەشکان یعنی شەپۆلەکان بە تۆنگی بەریەکەوتن و زیانیان پێگەاند. The campfire was closer now. کەمپی ئاگرەکە ئاگری چەتەقانی دەریا ئێستا نزیکتر بوو. With the pirates all round it. چەتەقانی دەریا هەمووی لە چواردەوری بوون. And I heard words from a song I had heard them sing many times on the ship. گوێم لە گۆرانیەک بوو کە بیست بووم چەندین جار لەسەر کەشتیەکەم گۆرانیان وتووە. واتە گوێ لە گۆرانیەک بوو کە چەندەها جار بیستوویەتی ئەم گۆرانیە لەسەر کەشتیەکە وتووە. But one man of her crew alive. بەڵام تەنها یەک پیاوی تاقمەقی بە زیندوی مایەوە. What put to sea with the 75. کە لەگەڵ 75 پیاوی ترا چوو بۆ ناو دەریاوە. I lay down in the bottom of that very small little boat لە بنی ئەو بەلەمە زۆر بچووکەیە لێی دانیشتم و and I believed that I was going to be thrown out into the sea to die. باوەڕم وا بوو کە ئێستا ئێستێکی تر فڕێ دەدرێمە ناو دەریاوە بۆ ئەوەی بمرم. I must have stayed like that for hours. دەبێت چەندین سەعات بەو شێوەیە مابمەوە. Being thrown about on the waves
شەپۆلەکان فرانیان و ئەیان هێنام و ئەیان بردم expecting to die at any moment چاوەڕێەوەمە کرد لە هەر چکە ساتێکا بێ بمبرم but also exhausted بەڵام هەروەها شەکەت و ماندووش بووم exhausted واتانی شەکەت و هیلاک slowly بە هێواشی I fell asleep خەوم لێکەوت and dreamed about home and the Admiral Bimbo خەوم دەربارەی ماڵەوەمان و ئەدمیرال بیمبۆوە بینی alone at sea بەتەنیا لە دەریایە when I woke the sun was up کاتی خەبەرم بۆوە خۆر بە ئاسمانەوە بوو and I found myself about a quarter of a mile of the southwest end of Treasure Island خۆم بینیوە کە بە نزیکەی چارەکە میلێک لە باشووری ڕۆژئاوای کۆتایی دوورگەی گەنجینەیە بوو however هەرچەندە the shore was very rocky and the sea was rough هەرچەندە کەناری دەریا بەردی زۆر بوو دەریاش توند بوو so I could not risk trying to go ashore بۆیە سەرکەشی ئەوم نەکرد تاوەکو هەوڵ بەم بچم بۆ کەناری دەریاکە I tried to paddle هەوڵما سەوڵ لێبم but the boat was difficult to steer بەڵام سوڕانی بەلەمەکە قورس بوو and water started to come in ئاویش دەستی بەهاتنە ناوەوە کرد خەریک بوو ئاوە چۆ بەلەمەکەوە I felt horribly frightened هەر زۆر تۆقیم ئەژدۆم شکا زنووقم چوو how could I hope to reach the land چۆنم توانی ئومێدیەوە بخوازم بچمە بگەمە وشکانی sometime later ماوەیەک دواتر as I moved around the coast کاتێک بە دەوری کەناری دەریاکە ئاهاتمەوە چووم I suddenly saw the Hispaniola in front of me هیسپانیۆلام لە پڕێکا لە بەردەمی خۆیان بینیەوە less than half a mile away کەمتر لە میلێک لێم دوور بوو her sails were moving freely in the wind ئاڵاکانی بە ئازادی و بە ئیسراحەت بەهۆی باوە ئەجوڵان وەشەکانەوە and it was clear to me that no one was sailing here ڕوون بوو بەلامەوە کە هیچ کەسێک لێی ناخوڕی I thought that the two men must be asleep from the rum وام بیر کردەوە کە ئەو دوو پیاوە ئەو دوو کەسەی لەسەری بوون دەبێت بەهۆی شەرابی ڕەمەوە خەویان لەکەوت بێت if only I could get on board ئەگەر بتوانیا بچمە سەر کەشتیەکە I might be able to return her to her captain ئەوە ڕەنگە بمتوانیایە بیگەڕمە بۆ کاپتنەکەی I knew what I needed to do ئەمزانی دەبوو چی بکەم I sat up and started paddling again ئەستام و دووبارە دەستم بە سەوڵ لێیان کردەوە despite water coming into the boat هەرچەندە ئاوە هاتە بەلەمەکەوە I went on paddling until at last I was close to the ship لە سەوڵ لێیان بەردەوام بووم تاوەکو لە کۆتاییە لە کەشتیەکە نزیک بوومەوە I could see that one of the booms was hanging out over the side of the ship بینیم کە یەکێک لە ستونی چیرۆکەکان بەلای کەشتیەکەیە بەسەر سەرمەوە وەستا بوو when a large wave came I pushed myself up and reached for it لەو کاتەیە شەپۆلێکی گەورە هات و منیش پاڵم بە خۆمەوە ناو دەستم بۆ ئەو ستونی ئاڵای کەشتیەکە درێژ کرد Israel hands as I dropped down onto the deck کاتێک چوومە سەر کەشتیەکە the ship came into the wind and swung around and nearly threw me back into the sea کەشتیەکە بەهۆی باوە جوڵاو سوڕایەوە و خەریک بوو دووبارە هەڵم باتەوە ناو دەریا I managed to stand up توانیم هەڵبستمە سەر پێ and then I saw a man lying dead further along the deck دواتر پیاکم بینی بە مردووی لەسەر ئەو سەری کەشتیەکە کەوت بوو near him was Israel hands لە نزیکەوە Israel hands هەبوو sitting against the side of the ship دانیشت بوو پاڵی بەلای کەشتیەکەوە دابوو his eyes were closed چاوەکانی داخرابوون and his face was white ڕوخساری سپی بوو ڕەنگ بە ڕوخساریەوە نەمابوو I could see blood on the deck خوێنم لەسەر کەشتیەکە بینی and a large cut on his leg هەروەها برینێکی گەورەش بە قاچیەوە بوو I thought that the two men must have killed each other پێم وابوو کە بەدڵنەیە و دوو کەسەیەکیان کوشتووە
At that moment لەو چ کەساتەیە Israel moved a little. Israel تۆزێک جووڵە and asked me to get him some brandy. داوای لێکردم هەنێک براندی واتە شەرابی بۆ بهێنم. I quickly went down to the cabin. بەخێرایی چوومە خوارەوە بۆ کابینەکە بۆ شوێنی چێژدێنانەکە. It looked terrible. زۆر ناشرین و شێواو بوو. And was covered in empty bottles. هەمووی بتڵی بەتاڵ بوو. But I managed to find a little brandy. بەڵام توانیم تۆزێک براندی بدۆزمەوە. As well as some biscuits. هەروەها هەنێ بسکیت و چیز پەنیر و and raisins for myself. هەروەها هەنێ مێوژش بۆ خۆم. After drinking brandy, دوای خواردنەوەی براندیەکە, Israel was stronger. Israel بەهێزتر بوو and asked me where I had come from. پرسیاری ئەوەی لێکردم کە لەکوێوە هاتووم. I replied, لە وەڵاما وتم, I have come to take the ship. هاتووم کەشتیەکە برم. And please think of me as your captain. تکایە وەک کاپتنەکەی خۆت سەیرم بکە. He looked at me but said nothing. سەیری کردم بەڵامی چی نەوت. Then I pulled down the pirate's black flag and threw it into the sea. دواتر ئاڵای ڕەشی چەتەقانی دەریام داگرت و هەڵمانە و دەریاوە. I didn't trust Israel hands. بتمانە بە Israel hands نەکرد. But I knew that I could trust him on one point. بەڵام زانیم کە دەمتوانی لێک خاڵام بتمانە بە Israel hands بکەم. We both wanted to beach the ship somewhere safe. هەردووکمان ئەمانویست کەشتیەکە بینە کەنارێکی دەریای لە شوێنێکی سەلامەتە. واتە هەردووکمان ئەمانویست ئەم کەشتیە بە سەلامەتی بچێتە کەنار دەریا بۆ شوێنێکی سەلامەت. Where she could easily be returned to the sea. کە لەوێەوە بە ئاسانی بتوانرێ بگەڕێنرێتەوە بۆ ناو دەریا. Hans offered to tell me how to do it. Hans پێشنیاری ئەوەی بۆ کردم یان هاوکاری ئەوەی کردم کە پێم بڵێت چۆن ئەو کارە بکەم. So with Hans giving my step-by-step instruction, بۆیە لە ڕێگەی ئەوەی کە Israel Hans هەنگاو بە هەنگاو ڕێنماییە کردم, we brought the ship slowly into the North Inlet. کەشتیەکان بە هێواشی گەیاندە دەرچەی باکوور. Then he cried. دواتر هاواری کرد. Now, my boy! ئێستا کوڕەکەم. And I turned the ship quickly. بە خێرایی کەشتیەکەم سوڕاندەوە. And she started to move towards the shore. بە هێواشی وردە دەستی بە جووڵە کرد بەرەو کەناری دەریاکە. While waiting for the ship to beach, لە کاتێکا چاوەڕێ بووم کەشتیەکە بگاتە کەناری دەریا, I turned to save Hans. ڕوومەرگێڕا تاوەکوڕ لە Israel Hans بکەم. وێنەوە ice made کاتێک چامان بە چاویەک کەوت, چامان کەوتە سەر چاویەک. We both cried out. هەردووکمان هاوارمان کرد. My cry was of fear. هاواری من لە ترسا بوو. Because he was now standing, لەبەرەوەی ئێستا وەستا بوو, and had a knife in his hand. چاقۆیەکیش بەدەستیەوە بوو. His was a cry of attack. هاواری ئەویش هاواری پەلاماردان بوو. He came towards me. بەرەو لای من هات. But I ran to the side. بەڵام ڕام کرد بەرەو لایەک. Pulling one of my pistols out from my belt as I moved. کاتێک جوڵام یەکێک لە دەمانچەکانم لە قایشەکەم دەرهێنا. At that moment, لەو کاتەیە, the ship ran onto the shore and with a huge and sudden movement. لەو کاتەیە کەشتیەکە بەرەو کەناری دەریاکە ڕۆیشت و بە جووڵەیەکی لە پڕ و گەورەوە fell over to one side. کەوتە سەر لایەک. We both fell down onto the deck. هەردووکمان کەوتینە سەر ڕووکاری کەشتیەکە. But I jumped up again. بەڵام دووبارە هەستامەوە سەر پێ. And started to climb the nearest mast. دەستم بە هەڵگەڕان بە نزیکترین ستونی هەڵکردنی ئاڵایە کرد. On getting high up the mast, کاتێک تەواو سەرکەوتمە سەرەوە بۆ ئەو ستونە, I stopped to load my two pistols. وەستام تاوەکو هەردوو دەمانچەکەم پڕکەم. Hans began to come up the master after me. Israel Hansiش دەستی بە هەڵگەڕان بەسەر ستونەکەیە کرد و بە دوامە هات. And then he stopped climbing. دواتر لە هەڵگەڕان وەستا. And threw his knife at me.
چەقۆکەی تێگرتم. Despite the fact that it hit me in the shoulder, هەرچەندە بەرشانم کەوت, I fired both my pistols. کەچی من هەردوو دەمانچەکەم تەقاند. Hans cried out. Hans, Israel Hans هاواری کرد و and fell out into the water below. کەوتە ناو ئاوەکەی خوارمانەوە. Pieces of it. پارچەی هەشتی. مەبەستی لە بڕی پارەی هەشتیە بڕی پارەی ئاسن. After a few moments of fear, دوای چەند چرکە ساتێکی کەم لە ترس و تۆقین, I saw that the knife had not hurt me much. بۆم دەرکەوت کە چەقۆکە زۆر ئازاری نەیاوم و زیانی نەبوو and I climbed slowly down. بەهێواشی هاتمە خوارەوە. Hands were dead in the water. Israel Hands لە نێو ئاوەکەیان مردبوو. I got rid of the other body by lifting it over the side of the ship to join hands. جەنازەی تریشم لە کۆڵ خۆم کردەوە, ئەویش بەهۆی ئەوەی بەرزم کردەوە بەلای کەشتیەکەیە و خستمە خوارەوە بۆی ئەویش بچێ بۆ لای ئیزرایل هانس. Before leaving the ship, I pulled in as many of the sails as I could. بەر لەوەی کەشتیەکە بەجێ بێڵم, تاوەکو توانیم ئاڵا و چیرۆکەکەی کەشتیەکەم هێنایە خوارەوە. Then I dropped down into the water. دواتر خستمە ئاوەکەوە و and I walked to the beach. دواتر بەرەولای کەناری دەریاکە ڕۆشتم. I was very excited. زۆر بەپەرۆژ بووم. I couldn't wait to get back to the stockade to tell the others that I had got the ship back. تحملم نەبوو, ئارام نەبوو بۆ ئەوەی بگەڕێمە بۆ سەنگەرەکە و ئەوە بە ئەو هاوڕێکانم بڵێم کە کەشتیەکەم بەدەستێناوەتەوە. It was late at night. شەو درەنگ بوو. By the time I found my way to the stockade. ئەو کاتەی ڕێگەی خۆم بەرەو سەنگەرەکە دۆزیەوە شەوێکی درەنگ بوو. As I came towards the gate, کاتێک بەرەو دەروازەی سەنگەرەکە ڕۆشتم, I was pleased to hear the sound of my friends snoring. زۆر خۆشحاڵ بووم کە گوێم لە دەنگی برخەی هاوڕێکانم بوو. Then when I walked in, دواتر کاتێک چوومە ژوورەوە, a strange voice suddenly cried out. دەنگێکی غەریب و نامۆ لە پڕ هاواری کرد. Pieces of it. پارچەی هەشتی. Pieces of it. پارچەی هەشتی. Pieces of it. پارچەی هەشتی. It was Silver Sparrow. Captain Flint. تووتیەکەی سیلڤەر بوو کە ناوی Captain Flint بوو. There was no time to think. کاتی بیرکردنەوەم نەبوو. The man woke up immediately. پیاوەکان یەکسەر خەبەریان بۆ و and Silver cried. سیلڤەر هاواری کرد. Who goes there? ئەوە کێیە؟ یان کێی تۆ؟ کێی زەلام؟ I tried to run away. هەوڵم ماڕاکەم. But it was impossible. بەڵام مەحاڵ بوو. And they soon caught me. هەرزوو گرتیانم. Silver ordered someone to go. Silver فەرمانی بە کەسێک کرد بڕوات و and get a torch. هەروە بچێ مەشخەڵێک ئاگرێک بێنێت. And I waited for the light to come. منیش چاوەڕێ بووم ڕووناکیەکە بگات. خوێندکارانی بەڕێز, ئەمە کۆتایی ئیپسۆدی حەوتەم بوو. ئێستا ئاچینە سەر ئەو پرسیارانەی کە ساڵانە لە وزاریە سەبارەت بە ئیپسۆدی حەوتەم هاتوونەتەوە. بە هیوای سوود. خاڵی یەکەم. When the doctor left the stockade and went north, کاتێک دکتۆر سەنگەرەکەی بەجێهێشت و بەرەو باکوور ڕۆشت بۆ شایی. Jim thought he might go and see Bengan. جیم بیری لەوە کردەوە کە بڕوات و بچێ بێنگەن ببینێت. B. Captain Smollett decided to have a meeting. Captain Smollett بڕیاریە دیدارێکی هەبێت. C. Jim also decided to hide behind a tree. Jim بڕیاریشیە کە خۆی لە پشت درەختێکەوە بشارێتەوە. D. هەردوو خاڵی A و B ڕاست. وەڵامی ڕاست خاڵی A. جیم پێی وابوو کە دکتۆر ڕەنگە ڕۆشت پێ بێنگەن ببینێت. خاڵی دووەم. Jim left the stockade. جیم سەنگەرەکەی بەجێهێشت. وەڵامی یەکەم. A. At the end of the afternoon. لە کۆتایی دوانیەوە ڕۆیە. B. هەرزوو دوای ئەوەی دکتۆر ڕۆشت بوو. C. هەرزوو دوای ئەوەی تاریکی کرد. D. بەر لەوەی دکتۆر سەنگەرەکە بەجێ بێڵێت. دووەم خاڵی A وەڵام ڕاستەکەیە لە کۆتایی عەسرێکی درەنگە. سێم.
The second reckless thing that Jim did was when he decided to take دووەم کاری سەرکێشی و بێباکانەی جیم کە کردی ئەوە بوو کاتێک بڕیاریە کە چی بکات A. بێنگەن بەرێت بۆ لای سکوایە B. The little boat to the Hispaniola کە بەلەمە بچووکە بێت بۆ لای Hispaniola C. A note to the spyglass inn خاڵی C. نامەیەک بەرێ بۆ یانەی spyglass D. Tell Bengan their crisis قەیران و کێشەکانیان بە بێنگەن بڵێت وەڵامی ڕاست B. The little boat to Hispaniola کە بەلەمە بچووکەی برد بۆ لای کەشتی ئیسپانیۆلا پرسیاری چوارم Jim Hawkins used the little boat too Jim Hawkins بەلەمە بچووکەی بەکارهێنا بۆ A. Ride the sea and free the ship لە دەریایە سواری بەلەمەکە بێت و کەشتێکە ڕزگار بکات ئازاد بکات B. Find the treasure گەنجینەکە بدۆزێتەوە C. Visit the socket سەردانی سەنگەرەکە بکات D. Go to the Admiral Bimbo پێی بچێ بۆ Admiral Bimbo وەڵامی ڕاست A. Ride the sea and free the ship لە دەریایە سواری بێت و ڕاگیرکەری کەشتێکە بڕێت و تاکو کەشتێکە ڕزگار بکات خاڵی پێنجەم Jim sailed the little boat out to the Hispaniola جیم بەلەم بچووکەی لێ خوڕی و چوو بۆ لای کەشتی ئیسپانیۆلا A. To keep it safe near the treasure island تاوەکو بە سەلامەتی لە نزیک دوورگەی گەنجینە بیهێڵێتەوە B. So as to pull it under the white rock تاوەکو لەژێر بەردە سپێکە ڕای بکێشێت C. So that he could cut the anchor rope بۆ ئەوەی حەبلی ڕاگیرکەری کەشتێکە ببڕێت D. To find Bengan's salted meat تاوەکو گۆشتە سوێرکراوەکەی بەنگەن بدۆزێتەوە وەڵامی ڕاست A. تاوەکو بە سەلامەتی کەشتی ئیسپانیۆلا لە نزیکی دوورگەی گەنجینە بهێڵێتەوە خاڵی شەشەم As Jim was cutting the anchor rope of Hispaniola کاتێک جیم خەریکی بڕینی حەبلی ڕاگیرکەری ئیسپانیۆلا بوو he could hear two men above him گوێ لە دوو پیا بوو کە لە سەرویەوە چیانە کرد singing گۆرانیانەوت B. talking قسەیانە کرد C. laughing پێیەکەنین D. arguing and fighting مشتمڕ و شەڕیان بوو وەڵامی ڕاست خاڵی D. arguing and fighting خاڵی حەوتەم Jim was able to stop the pirates جیم توانی چەتەکان ڕابگرێت لە بەکارهێنانی ئیسپانیۆلا لە ڕێگەی چیەوە A. لە ڕێگەی بڕینی ڕاگیرکەری کەشتێکەوە making himself a hostage of silver خۆی کرد بە دیلی سیلڤەر C. throwing cannonballs toward the wooden house لە ڕێگەی هەڵدانی تۆپەوە بەرەو خانۆدارینەکە D. لە ڕێگەی killing Alan and Tom لە ڕێگەی کوشتنی ئالان و تۆمەوە وەڵامی ڕاست ئەی ڕاگیرکەری کەشتەکەی بڕی خاڵی هەشتم When Jim used the small boat and became alone at sea he کاتێک جیم بەلەمە بچووکەی بەکارهێنا و لە دەریایە بە تەنیا مایەوە هی ئەو چی کرد Remember the song at the Admiral Bimbo گۆرانیەکە و ئەدمیرال بیمبۆی بیرکەوتەوە B. خەونی بە ماڵەوە و یانەکەیانەوە بینی C. پێی وابوو کە هێشتا پیاوی ڕازگۆ لەسەر کەشتێکە ماوە D. got himself some raisins هەنێ مێوەژی بە خۆی هێنا وەڵامی ڕاست خەونی بە ماڵەوە و یانەکانەوە بینی خاڵی نوێیە Jim was able to beach the Hispaniola because Jim توانی کەشتێکە بگەێنێتە کەناری دەریا لەبەرچی A. He wanted to use it and go to the secret cave ئەویست بەکاری بێنێ بچێ بۆ ئەشکەوتە نهێنیەکە B. His father was an old sailor باوکی دەریاوانێکی بەتەمەن بوو C. Israel Hands gave him the instructions how to do it Israel Hands ڕێنمایی کرد کە چۆن ئەو کارە بکات D. Captain Smollett and the Squire wasn't friendly Captain Smollett و Squire ڕویان خۆش نەبوو وەڵامی ڕاست خاڵی C. Israel Hands gave him the instruction how to do it Israel Hands ڕێنمایی کرد کە چۆن ئەو کارە بکات خاڵی دێم When he was on board the Hispaniola in his second time کاتێک بۆ دووەم جار چووە سەر کەشتی ئیسپانیۆلا A. Bengan could help John Silver Bengan توانی یارمەتی جۆن سیلڤەر بات
B. Mr. Arrow was drunk and sick. بەڕێز ئارۆ سەرخۆش و نەخۆش بوو. C. Dr. Livesey was hurt and injured. دکتۆر لێڤسی بریندار و ئازاری پێگەشت بوو. D. Jim Hawkins was hit in the shoulder with a knife. Jim Hawkins چەقۆیەک بەر شانی کەوت بوو. وەڵامی ڕاست خاڵی D. Jim Hawkins was hit in the shoulder with a knife. Jim Hawkins چەقۆیەک بەر شانی کەوت بوو. خاڵی 11 کۆتایی Jim was able to kill. Jim توانی کێ بکوژێت و and return the چ شتێکی بگێڕێتەوە. A. توانی تۆم بکوژێت و نەخشەی گەنجینەکە بگێڕێتەوە. B. کاپتن فلینت بکوژێت و تووتێکە بگەڕێنێتەوە بۆ لای لۆنگ جۆن سیلڤەر. C. تووپیا بکوژێت و کەشتێکەکە بەرێتەوە بۆ لای کاپتنەکەی. D. ئیزرایل هانس بکوژێت و هیسپانیۆلا بگێڕێتەوە. وەڵامی ڕاست خاڵی D. توانی ئیزرایل هانس بکوژێت و هیسپانیۆلا بگەڕێنێتەوە. ئەمە ئەو پرسیارانە بوون کە لە وزاریە سەبارەت بە ئیپسۆدی حەوتەم هاتبوونەوە. بە هیوای سوود کاتێکی خۆش.